تو دێوانەی ئەو دوو چاوە شینەیە، تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمژینەیە. ئەگەر دەگریم دەناڵم لە تاو ئەو بێدینەیە، بۆ نازانم چی چارەی ئەو ناڵە و گرینەیە. ئاواتم مەرماسێکی ئەو لێوە شیرینەیە، بمرم سەر بنێ ئەمەوە لە دووری ئامینەیە، دەمرم سەر دەنێ ئەمەوە لە تاوی ئامینەیە. دەڵێ چەپکە نێرگزا لە ناو گوڵ و ڕیحانان، خۆگەردەنی نەعبینم لەبەر مۆری و مەرجانان. چەندم جێژوان لەگەڵ بەست لە ناو ئەو شەو هەیوانان، خۆشە لە ئامێزیگری هەموو شەوی زستانان. دڵدارم خۆشەویستم بە من مەگرا بەهانان، لەسەری چ خۆڕایی بۆ لێم کەتیا گومانان. سندم خواردیە تا ئەمابم لا نادەم لە پەیمانان، جوانی وەک تۆم نەدیتیا لە ناوەرچی و گۆرانان. وەرە دەستم دەستۆکە بە گوێرایی زیرانان، هەڵت دەگرم و دەڕۆم دەستمە دووەرەزەی سیانان. بژی هەکار کەنداری شێری هەزار مەیدانان، بۆ ئیسماعیل گەردیا زۆر بەخێر بێن میوانان، زۆر بەخێر بێن میوانان. هەزار ماشەڵا جوانە ئەو بەو بەژن و باڵایەی، لە دینی وەرگێڕاوم یار بەو سەر و سیمایەی. دەست هەڵناگرم لە باڵای سوێن بە زاتی ئەو خوایەی، خوا بکات و ماچم داتێ لەو سەر کوڵمە تەڵایەی. دەڵێ مە یاری چاومەست بۆچی لە ژوانم نایەی، ناوێری بێتە دەرێ لە ترسی بابەودایەی. دەیانەوێ بە زۆری مارێکن لەو کابرایەی، گەرنا بەدڵ مەعرەیکە سەد نەعلەت لەو مەلایەی. پایەدار بێ کاک جێگر دانیشتێ لەو پەنایەی، سەروەتی هەمزە سێوێ دڵخۆش بی لەو دنیایەی. بژی زەید زراری لەیدەن بە زەڕب و نایەی، بۆ کاک محەممەد کەنداری بەرز بێ پلە و پایەی. پایەدار بێ کاک نازم شادی ئەو کاک بڕوایەی، بۆ کاک هەکار کەنداری دڵخۆش بی لەو دنیایەی. لەگەڵ ئیسماعیل گەردی سڵاو لەو کوڕە ئازایەی، سڵاو لەو کوڕە ئازایەی. خۆشترین کاتی ژینمە ئەو کاتەی تۆ دەبینم، دڵدارم خۆشەویستم فیلات بێ هەموو ژینم. دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێخینم، خۆشم دەوێی بەدڵ و گیان سوێن بە ئیمان و دینم. وەرە دەستم دەستۆکە ساڕشکە زام و برینم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕاسرینم. ئاوات و ئارەزوومم تۆ ببیە هاوسەرینم، بتکەمە خانمی ماڵێ لانکت پێ ڕاهەژینم. خوا دەکا باڵای تۆم بێ لە بەهەشتی بەرینم، وەکو فەرادی چێوە شێت و شەیدە شیرینم. یانە وەک کاکەمەمێ عاشق بە خات و زینم، دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم. بۆ ئیسماعیل کەنداری دۆست و برای شیرینم، مام بایزی مۆنیکا هەر بە بەرزی بیبینم. بۆ کاک هاوار گەردیە زۆری لێ ڕادەبینم، شادی هەکار گەردیە سڵاو لە دۆستی دێرینم. بۆ ئیسماعیل گەردیە بە دڵ چووکەی تۆ دەکەم هەتا لەسەر زەمینم. من جێگرم خۆش دەوێ و سوێن بە ئیمان و دینم. ئای لەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم، لەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم. دەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم، دەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم. ئای سوتا ماگرم تێبەر بوو لە تاو نازی هەیبەتێ، دوێنێ چاوم پێیکەوت لەبەر دەرچی خیوەتێ، چاچی و چۆنیم لەگەڵ کرد دەستمان کرد بە سوعبەتێ، پێم بداوێ زانت بم کۆترۆکەی سەرگومەتێ، سوندم خواردێ دەتهینم چیدی ئەوها ناقەتێ، وەختە شێت و شەیدابم هەڵناکەوی دەرفەتێ، ئاوات و ئارەزوومم ماسکەم خاڵی ڕوومەتێ، خۆشە دەستم دەستۆکەی لە نێو گەڕی داوەتێ، دەوەرە بم لەرێ ماچێ بەخوای دەچێت جەنەتێ، سەر و ڕدێنم سپی بوون لە ناو خەم و خەفەتێ، تازە دەست هەڵگیرینیم هەتا ڕۆژی قیامەتێ، هاوارەیە پێغەمبەر پاشای هەموو ئومەتێ، هەر کەس دوودڵان لێک دەکاوم بکەوتە بەر نەعلەتێ، بکەوتە بەر نەعلەتێ. ئای هەزار ماشەڵا جوانی هەر دەڵێ ئاستی چیوی، وەرەن دەستم دەستۆکە سێ ڕۆژ دەبێنم دیوی، تازە دەست هەڵگیردنیم لە دڵی مندا چەقیوی، بۆچی دوورت لێگرتوم شێوا دڵی گۆڕیوی، ئەو دڵم شێت و شەیداتا بۆچی دەدەی فریوی، ناوێری بێژوانێ پێم بڵێ لە چی تۆخیوی، هەرچەند جاری نەبینم دەڵێی خەتم نەدیوی، هەر دەڵێی تازە بووشی بۆ زاوای دابەزیوی، ئەو گەر نەزەر لە جوانم لە بۆ مەرجان و زیوی، خوانەکا بۆ من نەبی دەکەوم بە هەتیوی، هەکاری کەنداری زۆرم بە مەردی دیوی، نەعلەت داماجیاخی بۆ لە قوڕێ چەقیوی، پیر بووی کەلکت نمایە ئەو ساڵ زۆر دابەزیوی، جێک شێری لێ نەبێ ژێرەی لێ دەکاڕیوی، ژێرەی لێ دەکاڕیوی. ئای جوانی ئەو هەم نەدیتیم گەڕاوم لەو عێراقەی، بە زمانی سلێمانی هەر خۆم دەکەم بە ساقەی، هەتا ئەو ڕۆژەی نەمرم معجیبم بە وەخلاقەی، خوانەکا بۆ من نەبی شێت دەبم لەو مەراقەی، دەست هەڵناگرم لە باڵای باع بدرێم لە فەلاقەی، ئەو شۆلۆی دەسمە ژوانێ خۆم داوێمە دەلاقەی، پێی دەڵێم تو ئیمانت تێک مەدە ئەو عیلاقەی، شادی کاک ئیسماعیلی معجیبم بەو ئەخلاقەی، ماڵێ عازی فارسی مەشهورن لەو عێراقەی، مەشهورن لەو عێراقەی. ئای لە ناو هەزار جواناندا بە تەنیا مەڵبژاردی، هیچیان وەک تۆ جوان نەبوون زۆرم چاوی بەخماردی، بە دڵ و گیان خۆشم ویستی دڵی خۆم پێ سپاردی، پەیمانمدا جێت نێڵم هەزار سوندم بۆ خواردی، ماوەیەکە گۆڕاوی تەواوە ناسە ساردی، پێم ناڵێی بۆچی گۆڕای چیت لە منی هەژاردی، ئەو ڕۆژانە لەبیر چوو جوابم لە بۆ لە ناردی، شەوان ناتمە ژوانێ لایەگەڵم ڕادەواردی، سەرد لەسەر سینگم بوو خاڵی گەرمم دەژماردی، هیچیان وەک تۆ جوان نەبوون چەندم جوانی نازداردی، مەلا جامیت بە قوربان لەگەڵ مەیدانی ئاردی، بۆ جێگر و هەکاری ئەو شەرتە نایڵێم بە ساردی، شەرتە نایڵێم بە ساردی.